بەناوی خوا. سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساغ و سەلامەت و تەندروست بن انشاللە. بەڕێزان، دیسانەوە منی هاتمەوە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. و ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من هاتمەوە هەفتانە چار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە. ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگوڵەی تەنیشتش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەلێ ئازیزان، ئەمڕۆ ئەچینە سەر بازاری crypto کە بزانین ئەمڕۆ وەزعی crypto چۆنە. هەر وەکو ئاگادارن، دواتر ئەچینە سەر دۆجکۆین و هەروەها بەیبی دۆجکۆین، چونکە بەڕاستی لەو ماوە کورتە، لەو چەند ڕۆژەی pump ێکی باشیان خوارد و زۆر کەس سوودێکی باشیان کرد لە ڕێی ئەم دوو coin ەوە. ئەمڕۆ کە بیتکۆین بەڕاستی لە چەند ڕۆژی ڕابردوودا کە بینیمان کە بیتکۆین کەمێک بەرەو بەرزبوونەوە چوو، واتە هەلکشا نرخەکەی و لە ئێستادا 20 و لە ئێستادا بە 20,700 دلار معاملەی پێکرێ و 2.64 لە سەدا بەرەو داکشان چووە. و هەروە ئەتێریومیش کە 1500 دلار لە ئێستادا معاملەی پێکرێ و BNB هەر وەکو بینن. هەموو بەڕاستی هەرچەندە کە ئەمڕۆ سوورە نمودارەکە، بەڵام لە ماوەی ڕابردوودا، لە چەند ڕۆژی ڕابردوودا، بەڕاستی هەموو دراوە ئەلکترۆنیەکان بەرەو بەرزبوونەوەیەکی باش چوون، کە هەروەکو لێرانەشە بینن کە USDC کە دولارشی ڕەت کردووە و لێرانە 2.012شی زیاد کردووە. واتە بەڕاستی چەند ڕۆژی ڕابردوو بینیمان کە هەموو دراوە ئەلکترۆنیەکان بەرەو هەلکشان چوو. بەڵام لێرانە ئازیزان، هەروەکو دێینە سەر نموداری یاخود chart ی مانگانەی بەیبی دۆج، هەروەکو بینن کە لە ماوەی لێرانە بێمە سەر chart ی کە لە 2.8012ەوە بزانن چۆن بەرەو هەلکشان چوو. دواتر پێتانە لێم کە لەبەر چی بەڕاستی بەیبی دۆجکۆین لێرانە هەروەکو بینن کە کەمتر لە یەک مانگا هەتاکو 8015 12ش ڕۆی. و دۆجکۆینیش ئازیزان، دۆجکۆینیش هەر وەکو ئەزانن کە لە ماوەی یەک مانگا، با بچینە سەر chart ی، کە لە 6 سنتەوە لێران هەروەکو بینن 6 سنت ئازیزان چۆن بەرەو هەتاکو لێران ئازیزان 15 سنتیش ڕۆی، واتە نزیکەی 2.5 ئەوەندەی نرخی خۆی بەرز بووە، چونکە دەنگۆیەکی وا هەبوو کە دۆجکۆین ببێتە دراوی ڕسمی تویتر و هەروە ئیلان ماسکیش کە خاوەنی دۆجکۆینە تویتری کڕیوە. و بەڕاستی ئازیزان، ئێمە دیسانەوە شاهدی دۆجکۆینی 6 بۆ 70 80 سنتی دەبین. 6 مانگی تر، 7 مانگی تر یاخود 8 مانگی تر نازانم. ئێوە لە 8 مانگی تاکو 18 مانگی تر بزانن 100% دۆجکۆین هەتاکو 1 دلاریش دەڕوە، چونکە بەڕاستی چونکە ئێستا دراوێکە کە مادەم ئیلان ماسک تویتەری کڕیوە و تویتەریش مەرجعی promote کردنی دراوە ئەلکترۆنیەکانە، دڵنیابن کە دۆجکۆین سەرکەوتنێکی گەورەی بەخۆوە ئەبینی. و هەروەها دۆجکۆینیش هەروەکو شاهید بن ئازیزان کە هەروەکو لێرانە نمودارەکەم پێشانی ئێوەدا کە خێرەکی باش بوو trader ەکانی هەبوو، ئەوانەی کە trade ی بە بێبی دۆجیەکەن. ئەمەش هەموو سەبەبی ئەوەیە کە بێبی دۆج سوەپ لێرانە لە بەشی info ئازیزان، کە هەروەکو لە ڤیدیۆکانی پێشووتراشم بێوە بوو، سەرمایەی liquidity بێبی دۆج سوەپ بوویتە 31 میلیۆن دلار، کە بەداخەوە نزیکەی 500 هزار دلار دابەزیوە، چونکە ئەم ڕقەمە دوو سێ ڕۆژ پێش ئێستا 32 میلیۆن دلار بوو. بەڵام volume ی 24 کاتژمێری کە 550 هزار دلارە. هەروەکو گوتم ئازیزان، بەرزبوونەوەی نرخی دراوی بەیبی دۆجکۆینیش هەر پەیوەستە بە دراوە ئەلکترۆنیەکان، بە تایبەتی هەروەکو بە ئێوەم وت swap ی خۆی کە ڕۆژ بە ڕۆژ liquidity لێرانە زیاد دەبێ. هەرچەند لێرانە زیاد ببێت، token سوزی گەورەتر ئەنجامەدرێ و token ەکانی زیاتر دەفەوتێ و ئەمە دەبیتە هۆی ئەوەی کە بەڕاستی لە درێژخایەنە ئێمە شاهدی pump ێکی گەورەی دراوی ئەلکترۆنی بەیبی دۆج کۆین ببین. ئەمە. بازاڕی ئەمڕۆی crypto بۆ ئازیزان و هەروەها هاتم باسی Dogecoin یشی بکەم کە چ دەنگ و باسێکی گرنگی هەبووە و هەروەها Baby Dogecoin کە سەبەبی بەرزبوونەوەی چی بووە کە بزانن لە swap ی Baby Doge چەند کارێکی تر زیاد بووە کە لە ڤیدیۆکانی ترام بووەوە باسەکەم و هەروەها لێرانەش کە لە بەشی pools هەموو جارێک پێتانە لێم ئەو Baby Doge انە کە هەتانە وەرن لێرانە stake ی بکەم بۆ ئەوەی سوودی ڕۆژانە وەری بگرن کە من تاکو ئێستا 2 ملیار و 248 ملیۆن Baby Doge م بەدەستهێناوە کە سێ ڤیدیۆم سەبارەت بەو stake کردن و swap ی Baby Doge م دروست کردووە. ئەتوانن بچنە ناو channel ەکەوە بە جوانی سەیری ڤیدیۆکان بکەم بۆ ئەوەی بە ئاسانی بتوانن ئێوەش کاری staking لە ناو Baby Doge Swap ئەنجامی بدەن. بەڵێ ئازیزان ئەم ڤیدیۆ زۆر بەپەلە بوو چونکە ئەم ڕۆژانە لە چەند ڕۆژ ڕابردووە شاهدی pump ەکی گەورەی دراوە ئەلکتڕۆنیەکان بوو بە تایبەتی ئەم دوو دراوە کە هۆیەکەم بە ئێوە وت لەبەرچی ئەم دراوانە بەڕاستی خێرەکی باش بوو trader ەکانیان هەبوو. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوبوم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.